ژمارەیەک لە وڵاتیان و چالاکانی کەرکووک لە بەرامبەر سیاسەتی تاعریبکردن بەرامبەر ناوچە کوردیەکانی سنوورەکە گرت بوونەوە پەنجەی تۆمەتیان ناڕاستەی پارێزگاری کەرکووک کرد بەشداربووانی گردبوونەوەکە ڕایان گەیاند پارێزگاری کەرکووک بە وەکالەت بە ئاشکرا سیاسەتی تاعریب پەیڕەوەکە و هاوڵاتیانی کورد ناچارەکە ناوچەکەیان بەجێبێڵن ئاماژەیان بەوەژاوە ئەو هەوڵانەی پارێزگاری کەرکووک بە بێگەڕانەوە بۆ وەزارەتی ناوخۆی عێراق بە بڕیاری پێڕژێمی پێشوو کارەکە بۆ هاوردەکردنی هاوڵاتیانی عەرەب بۆ ناوچەکە باسیان لەوەش کرد ئێستا هەوڵەکان لە ناوچەی پەڵکانی سنووری دووبست بەردەوام و مەترسی هەڵگیرسانی شەڕێکی نوێش لەو ناوچانە هەن هاتووە هەڕەشەی لە ماڵە کوردەکان کردووە بۆ چۆڵکردن و جێنشینکردنی ئەوان ئەمە دیسانەوە پێمان وایە دووبارەکردنەوەی هەمان سیاسەتە کە دەسەڵاتەکانی پێشوو پەیڕەویانە کرد ئێمە ئەڵێن ئەوانەی کە بە ڕوحی قەومی و قەومی نەتەوەپەرستی کارەکەن هەمیشە نەتیجەکەیان شکستە بێ بۆیە ئەمە لایەکیانە لایەکی ترانەوەی پارێزگاری کەرکووک لەوەتەی ئەم دەسەڵاتەی گرتووە دەدەست شتێکی باشی بۆ خەڵکی ئەم شارە نەکردووە تا ئێستا زیاتر لە 200 عەرەب لێوە خربێتەوە لە پەرکانە ئەوێ بەجێ نایلن ئەو محافظی کەرکووک ڕاکان ئەو خەڵکەی کتابی دایتە پێیان بۆ منتەقەی پەرکانە بڕۆنەوە لێ بکەن بەڵام ئێمە بەردەوامە بین هەر ئەمڕۆ نییە جارێ تریش گردەبینەوە ئەو ئیشانە قبول ناکەین دەخوازین یعنی ژیانی پێکەوە ژیانە بەردەوام بێ بەڵام یعنی ئەو هەوڵانەی ڕاکان وا ئەبینین پارێزگاری کەرکووکە عینەن با بڵێن قەرارەتی حزبی بەعثی منحەل دووبارە کاتەوە ئێمە بە هیچ شێوەیە قبولی ناکەین